بەڕێوبەرایەتی بەرگری شارستانی هەڵەبجە هۆشداری بە هاوڵاتیان و شوێنە گشتیەکان دەدات، ئەوانەی سیستەمی غازی LPG شۆفاشیان هەیە سەردانیان بکەن و ناو و ناونیشانیان تۆمار بکەن. بەڕێوبەری بەرگری شارستانی هەڵەبجە دەڵێت، ئامانجیان سەلامەتی هاوڵاتیانە، دەیانەوێت بە کەموکورتیەکانی سیستەمەکەدا بچنەوە. وەڵاهی دیارە ئێمە ئەمانەوێ بە سیستەمی کەن دیارە کەموکوڕی زۆر هەیە لە دانان و جێبەجێکردنی غازی LPG لە ناو ماڵەکانە و ئێمە ئەیشمانەوێ حتا ئەو بڕێ کە دیاری کراوە بۆ لە چەندێک دیاری بکرێت بۆ ماڵێک چەندێک دیاری بکرێت بۆ کارگەیەک مەسەلەن ئێمە پێشنیارمان کردووە و لیژنەکەمان ئاگادار کردووە کە ئەبێ بڕی 2000 لیتر زیاتر بەکار نێنن لەبەرەوەی مەترسی هەیە لەسەر خۆیان و لەسەر گیانی ئەو هاوڵاتیانەی کە لە چواردەوریان ئەوەکەن. وەڵی مەرجەکان مەفروزە ئەو کۆمپانیای کە مەسەلەن بۆی جێبەجێ کردوون ئەبێ مۆڵەتی هەبێ و ئەبێ چێکی کردبێتەوە و ئەبێ بەرپرسیارەتی هەڵگرێ لەسەرەوەی کە ئایا زەمانی هەیە ئەو مەوادانەی کە بۆی دابین کراوە یان نا. هاوڵاتییەکیش کە ماوەی سێ ساڵە ئەو سیستەمەی داناوە و کاری پێدەکات دەڵێت، ساڵانە چێکی سیستەمەکە دەکاتەوە، بەڵام بڕیارەکە شتێکی باشە و بۆ ڕێگرییە لە ڕووداوی نەخوازراو. من ماوەی سێ ساڵە بەکارێنم سوپاس بەخوا هیچ کێشەیەکی نییە ساڵانەیش پێش ئەوەی کە دەست ئیشی پێ بکەین بڵێن لە سەرەتای پاییزا کە دەست بە ئیش پێکردنەکەی خۆمان شێکیەکەینەوە کۆمپانیاکانیش خۆیان بەڕاستی باشن لەگەڵمانان ئەگەر گرفتێک بووبێت بۆ منە تۆ لە ماڵەوە ئەلەرمێک دانیت ئاگادارکردنەوەیەک هەیە جیازێکە جەڕەز لێ ئەگەر شتێک بێت تەلەفونەکەیان بەدەم تۆ زۆر سپاس بۆ بەڕێوەبەرایەتی گشتی بەرگری شارستانی هەڵەبجەی شەهیدیش کە ئێستا بانگەوازێکی کردووە لە ماوەی پانزە ڕۆژا خەڵکی هەڵەبجەی شەهید و چواردەوری ناوشار بڕۆن تۆمار بکەن بۆی بزانن ئامارێکیان بەردەست بکەوێت شوێن و کۆڵان و گەڕەکەکان بزانن خوا نەخواستە لە هەموو حاڵەتێکا بێن بەدەممان و ئەمانەش جێگەی دەستخۆشیە و زۆر سوپاس بۆ هەموو لایەکیان. تا ئێستا هیچ ئامارێک لە سنووری پارێزگای هەڵەبجە بەردەست نییە و ژمارەی ئەو ماڵانە نازانرێت کە کار بە سیستەمەکە دەکەن. بەپێی زانیارییەکانی بەرگری شارستانی پارێزگاکە کەموکورتی لە دانانی سیستەمەکەدایە و پێویستە بە شێوەیەکی گشتی پێداچوونەوە بکەن. پێویستە هاوڵاتیانی کار بە سیستەمەکە دەکەن لە ماوەی 15 ڕۆژدا سەردانی بەڕێوبەرایەتیەکە بکەن. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.